بۆ گەنجانی سایلۆ. ئافەرین سێ مامۆستاکە لەگەڵ ئاغای یاخی هەڵبەت مەنتک. ئای بیری ماوە یەکەم جار کە چۆن دەپاڕایەوە، بیری ماوە یەکەم جار کە چۆن دەپاڕایەوە، ئەی وت دڵتم بدەرێ بە کلیل و دەرگایەوە، با بۆ خۆم تێیدا بژیم خۆش بژیم لە سایەوە، بێوەفا بووی ڕۆیشتی ئاوڕت لێم نەدایەوە، بێوەفا بووی ڕۆیشتی ئاوڕت لێم نەدایەوە، دەبوو بۆ خواحافیزی ئیزنە بام هاتبایەوە، جێژوانی منی جێهێشت ئاوڕی لێم نەدایەوە، بیستم کە چۆن دانیشتبوو لە تەنی زاوایەوە، بیستم کە چۆن دانیشتبووی لە تەنی زاوایەوە، دەستێکت لە نێو دەستی و دارای هەڵدەدایەوە، چەند بە بوونی دڵخۆش بوو لە دەوری دەخولایەوە، فرمێسکم ڕانەوەستان کە بۆم گیان گێڕایەوە، دەزانم دەمسوتێنێ کە دەچمە ڕێگایەوە، بۆ کاک ڕزگار سایلۆیە و لێی دەکەمەو سڵاوە، دوا دڵە ڕەش دەگۆیە کە جێی چاوم دامناوە، بۆ کاک دیار سایلۆیە و دەزانم ژەنێ پیاوە، بۆ شێرەی سایلۆ دەڵێم دەیڵێم لەمەو بەدواوە، بۆ کاک مەولان باڵەکی باڵەکی هەمووی پیاوە، سڵاو لە کاکە قەندۆ کە جێی چاوم دامناوە، بۆ ئەحمەد قەندۆیە لێی دەکەمەو سڵاوە، سڵاو لە ئومێد چاوشین پیاوەتیم لەبەر چاوە، بۆ کاک مەمۆ باڵەشی و دەڵێی بۆم نەگوتراوە، بۆ کاک عیماد باڵەشی لە باڵەکی بێ ئەو سڵاوە، بۆ کاک محەمەد باڵەشی و دووبارە باڵەشی هەمووی پیاوە، بۆ کاک کارۆ باڵەشی لێیان بێ ئەو سڵاوە، بۆ کاک هەوراز سایلۆیە و لە جێی چاوم دامناوە، لێی دەم جووتە مامۆستا، لێی دەم هەرسێ مامۆستا، ئەو پەنجەتان خوڵقاوە، ئاوا باشی دە لێدان لێتان بێ ئەو سڵاوە. ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵم ئەدا، هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵم ئەدا، هەمووی لە تاو جوانیتا زەرگ و دڵم لە ملەتا، شێوەک من تۆی خۆش دەوێ دایمە بۆت بە حەسرەتا، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە، لە دارەی ئەو دنیایەی شێوەک و من نیگبەتە، من و تۆ لە یەک نابین. من و تۆ لەیەک دوورین بۆ یەک نابین زەحمەتە، نازانم بۆ ئەو خەڵکە ئەمن و تۆ ناڕەحەتە، ئەوەی دوودڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە، جوانی ئەو هەم نەدیتیە لەناو ئەو مەملەکەتە، بێ بەڵا بێ ڕزگار چون لە حزوورە و ئەوەتە، بۆ ڕزگار سایلۆیە ئەو گەعدەیە تایبەتە، شادی دل لە ڕەشی جێگای ڕز و حورمەتە، بۆ دیار سایلۆیە پایەداری بێ خوایە، پایەداری بێ خوایە. خۆشەویستی میللەتە مامە شێرە لێرەیە لە خزمەتیدام ئەو بەندانە تایبەتە بۆ شێرە سایلۆیە ماشەڵا بە غیرەتەم. ئاوها ژی. ئای ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام، ئازارێ لە دڵمایە باسێکم تەواو نەمام، ئەوەی پێمێوە دەهەوڕێ جا پشتی شکانم برام، ئەوەی پێمێوە دەهەوڕێ جا پشتی شکانم برام، ئەو جادەی کەمە فارسی دیوانە چەشنێ شمام، ئەو جادەی کەمە فارسی. دیوانە چەشنی شمام، ئێوە بە باشی لێدەن ئەک دەستان دەردی گونام، ئێوە بە باشی لێدەن دەستی ئێوە دەردی گونام، ئێوە بە باشی لێدەن کورە دەستی گونام. ئەی هەزار ماشەڵا جوانم چەند جوان و شۆخ و شەنگە، هەزار ماشەڵا جوانم چەند جوان و شۆخ و شەنگە، چەندی لە ماڵە جوانم ئەو کراسە ڕەنگ ڕەنگە، لەبەر ئەو بەژنەی نەمرم ڕێکە دەڵێی تفەنگە، لەبەر ئەو زولفەی نەمرم هەر وەک ماری لە جەنگە، لەبەر ئەو مەمکەی نەمرم هێند خڕە پڕ بە چەنگە، سەرم لەوەی سوڕماوە بۆ ئەمات و دڵتەنگە، پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند سەلەنگە، ڕوخساری دەڵێی مانگە هەڵدێ لە شەوە زەنگە، ئیمشەو شەوێکی ساردە دنیا مات و بێدەنگە، دەڵێم با بچینە ژوانی چاو جوان وا شەو درەنگە، دێر لە ئامێز دەگرم ئیدی وادەی جەفەنگە، بۆ ڕزگار سایلۆیە دایمە بۆ من سەرهەنگە، شادی شێرە سایلۆی تێی ناگەم بۆ دڵی تەنگە، ئەو چاوانەی ماچ دەکەم لێی جوانە ئەو تفەنگە. بۆ مەولا باڵەکی دایناسم چەند سەلەنگە، لە خزمەتی ئیلاهەمە پایەدار بێ خوایە بووم، بۆ ئەم مات و بێدەنگە، بۆ ئەم مات و بێدەنگە بووم. ئای بژین. ئای گوڵم چاوەڕێم لە چات وێنەکەتم پێ بگات. چەنێکە چاوەڕێمە وا وێنەکەی هەر نەهات. ئای خۆ تۆ بەڵێنت دابوو وا بەڵێنت چی لێ هات. نازانی چاوەڕوانیت خەریکە چاوم ژێر کات. ئای نازانی چاوەڕوانی خەریکە چاوم ژێر کات. خۆزگە باڵندە ئەبووم باڵ مەگرت ئەهاتمە لات. ئەوجا لە جێی وێنەکەت گەر سەرم کردا باڵات. ئەوجا لە جێی وێنەکەت گەر سێرم کردا باڵات. مەست و سەرخۆشی کردم بە دوو لێوی وەک نەبات. لە ئامێزت گرتمایە و شاد بوومایە بە باڵات. لە ئامێزت گرمایە و شاد بوومایە بە باڵات. ئەو کات حەزمە کرد بمرم بۆ ساتێک نەڕۆم لەلات. ئەو کات حەزمە کرد بمرم بۆ ساتێک نەڕۆم لەلات. ئایندەی پەڕی تاوسێ لە جوانە کراس و کەوێ، ئای دەست هەڵناگرم لە باڵانیان دەبرم یا تۆم دەوێ. ئای نەعلەت لای دڵە شێتم بێ باڵای تۆ ناسرەوێ، هەرچی دەکەم و ناکەم خەمی دڵم ناڕەوێ، بەس لەو کاتەم دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەستت لە منی کەم بێ ئامێزم شەوێ، قەدم لە قەدت ئاڵێ لە وەعدە شیرن خەوێ، خاکی هەولێرم دەرێ بەوێ باڵات نامەوێ، دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلێرە و لەوێ، لە شار سلێمانی جێی خۆیتی و ڕێی دەکەوێ، شادێ کاروان باڵەشی کەسی خود ناکەوێ، لەگەڵ دلە ڕەشی یەک دنیا زۆر خۆش دەوێ، شادی ئەحمەد قەندۆیە بۆتە بازی نێو ڕەوێ، پایەدار بێ کاک داریۆش سڵاوی لێ بێ لەوێ. بۆ خەکر و. وەرە بە قوربانی بم دەردی لە من ئیمانە. ماشەڵا لەو جوانیە و ماشەڵا لەو خاڵانە، ماشەڵا لەو جوانیە و ماشەڵا لەو خاڵانە. شەوێ بۆی دەچمە جێژوان سوێنم خوار بەو یەزدانە، دەچمە جێژوانێ لەوێ گەر لێم بدەن ئەوانە، بابی گەر بە دارێ بێ لێم بدا لەویانە. دەست هەڵگیری باڵای نیم، دەست هەڵگیری باڵای نیم، سوێنە خۆم بەو یەزدانە، دەست هەڵگیری باڵای نیم تا دەژێم لەو ژیانە. لە خزمەتیدا هەمە و لە خزمەتیدا هەمە و ئەویش بەندی ئەوانە. بۆ کاک ڕزگار سایلۆیە و مەردە لە مەردەکانە. بۆیە شار سلێمانی، بۆیە شار سلێمانی یەکێکە لەو برایانە. لە خزمەتیدا هەمە و مەسەلەی پێشینانە. ئەڵێ گۆشتی خۆت بخۆ و منەتی قەساب مەزانە، ئەڵێ گۆشتی خۆت بخۆ و منەتی قەساب مەزانە. ئای لە بەرەو گەشنەی دەمرم ماڵ چۆ دەڵێی مینایەم. ئای 300 مەلا مارەی کایە نا بە دڵم مارەی نایەم. ئای دڵی دەگرم و دەڕۆم دەم بەڵێم بە خەتایە. نەعمەی نسنگ و مەکینەی زارێ من نایە. هەرچەند دەردی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە. لە مەدرەسەی عشقی تۆ هاتم پایە بە پایە. زەرە بەرەو بەژنەی دەمرم ئەو چۆوەک دار خورمایە. سەعاتەکەی سەردەستی ئاڵتونەیە تەڵایە. بە ڕۆژ قەولم پێدەدا شەو بدرۆی دەکانایە. ڕەبی خودا ژیری بێ، ڕەبی خودا ژیری بێ، هەر یارێ بێ وەفایە. هێ من بە نەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە. بۆ هەنگاو سیایەنی مۆر بلوینە سەمایە. شادێ کارۆ مەرزانی لەو سازەیدا وەستایە. بۆ شێرە سایلۆیە ئومێد چاشین لە دوایە. شادی دیار سایلۆیە نەناڵێت هەر ڕیمایە. بۆ ڕزگار سایلۆیە ڕەفیق نییە برایە. شادی دلە ڕەشی ئەو لەو مەزری سەیرایە. لە خزمەتیدا هەمە با نەڵێ ناوم نایە. بۆ عیماد باڵەشی دۆستێکی بە وەفایە. لەگەڵ محەممەد باڵەشی زۆر بەخێر بێ خودایە. ئای گریانم بۆ حاڵم دێ بە تەنیایە، گریانم بۆ حاڵم دێ ئەو کچۆڵە بۆ نایە. لە بیرمە جێژوانەکان ئێستاش وە بیرم مایە. وەرە بێدین پێم بڵێ هەر نایە و نایە و نایە. وەرە بێدین پێم بڵێ هەر نایە و نایە و نایە. لە بیرمە جێژوانەکان ئێستاش وە بیرم مایە. ئەیوت کورە وسکت بە بابم لە ماڵێدایە. سەد بریا ئەو کات بایە سوێنە خۆم بەو خودایە. کە لە باوەشی من بوو تا بەیانی خودایە، کە لە باوەشی من بوو تا بەیانی خودایە. ئەی پێم بڵێن چی لێ هات ئێستا بۆ دەنگی نایە، بۆچی یارنامەی نایە، بۆچی زەنگێکی نایە، لە چۆ لێم بەجێ مایە. ئەی دەبێ خزمەتیان بکەم با نەڵێ دەنگی نایە. بۆ کاک مەولان باڵەشی و چی ماڵەکی دنیایە، بۆ کاک محەممەد باڵەشی و سەرم بۆی لە ڕێدایە. بۆ کاک میر ئومێد دەڵێم با نەڵێ دەنگی نایە. بۆ کاک حەمە خۆشناو و چی خۆشناوی دنیایە، بۆ کاک ئامان چاوشینە و سەرم بۆی لە ڕێدایە. بۆ کاک مەسن خۆشەوێ، کاک مەسنم خۆشەوێ هەتا دنیا دنیایە. بۆ کاک عیماد باڵەشی و دووبارە چی باڵەشی دنیایە. لەگەڵ کاکە ئامانجم سەرم بۆی لە ڕێدایە، لەگەڵ کاکە ئامانجم سەرم بۆی لە ڕێدایە. سوێن دەخۆم ئامانجیاکی شەربێ کە مامۆستایە. ئەو سێ مامۆستا ئەڵێم لێی دەرناچێ بەزایە. ئێوە باشی لێ دەدەن پەنجەتان وەکو برایە. بۆ کاک ڕزگار سایلۆیە و سەرم بۆی لە ڕێدایە. وەڵا گلەیم هەیە شەقەی شاباشتان نایە، وەڵا گلەیم هەیە شەقەی شاباشتان نایە. کاکە شاباش گەرمن، کاکە شاباش بنێرن گەرمە بم بەو خودایە. دڵم ڕەشم لە جۆیە بۆی بڵێم لەو دنیایە. لە خزمەتیدا هەمە و هەتاکو ڕحم مایە. هەتا بمێنم مابم تا بژێم لەم دنیایە. هەڵمەت بەندک دەسویر کە و دووربینت بێنە لایە.